هەواڵی گەرمی بازار و کاسبی لە هەرێمی کوردستان ئەمڕۆ بۆتە بابەتی نرخی دۆلار کە بەرز بۆتەوە و پێدەچێت زیاتریش بەرەو بەرزبوونەوە بچێت. کاسبکارێکی بازاری دۆلار لە هەولێر دەڵێت هەڕەشەکانی سەرۆکی ئەمریکا لە عێراق نرخی دۆلاری بەرز کردەوە. پەیامنێری 964 ئەمڕۆ چوارشەممە لە بازاری دۆلاری هەولێر دیمەنەکانی گواستەوە کە جم و جۆڵ و قەڵەباڵغی زۆری پێوە دیار بوو. ئەمەش بەهۆی بەرزبوونەوەی نرخی دۆلارەوەیە. نازم منتک دۆلار فرۆشێکی کۆنی بازارەکەیە بە 964 بێت. هەڕەشەکانی شەوی ڕابردووی دۆناڵد ترامپ ڕێگری کردنی لە کاندیدکردنەوەی نوری مالیکی بۆ بوونەوەی بە سەرۆکوەزیرانی عێراق نرخی دۆلاری بەرز کردوتەوە. ئەو دەڵێت بانکی ناوەندی دۆلاری گران نەکردووە. بەرزبوونەوە کە زیاتر پەیوەستە بە خواستی دۆلار لە بازار. نازم دەشڵێت زۆر جار قسەکردنی شارەزایانی ئابووری لە سەر دۆلار لە میدیاکان بە تایبەتیش کاریگەری باشی هەیە و وادەکات نرخەکان هێور ببنەوە و بازاڕیش سەقام گیر بێت.